هەڵکەوتەی سروشتی دەرمەندی خان وەک شارێکی گەشتیاریە، ئەویش بەهۆی هەبوونی دەریاچەیەک و ڕووباری سیروان و چەمی دیوانە و ئەو زنجیرە شاخانەی بە چواردەوری ئەم قەزایەدایە کە دەتوانرێت دەرمەندی خان گرنگی بەرچاوی پێبدرێت لە گەیانی پرۆژە گەشتیاریەکاندا. دەستکراوە بە کۆمەڵی پرۆژە لەوانە ئێستا پرۆژێکی لەنگەرمان هەیە، لەنگەری بڵین بۆ ئەو کەڵک و یاخود ئەو بەلەمانەی کە لەناو ڕووبار و بەنداوەکە ڕۆژانە هاتوچۆ ئەکەن و ئێستا دەستی پێکردووە لەگەڵ کۆرنیشێک کە پرۆژەیەکە بە ڕۆخی ئاوی سیرواندا لە کەمپی خوارەوە زائیدن. ئێستا ئەتوانین بڵین پرۆژەی قیتابکردنی شەمێران ئەویش بەشێکە لە بوژانەوەی کەرتی گەشتیاری بۆ ناوچەی شەمێران و بەنداوی دەربەندی خان کە ئیش پرۆژەیەکی گەورەیە 32 کیلۆمەتر قیرتاو ئەکرێ. پرۆژەی دروستکردنی کۆرنیشی سەر ڕووباری سیروان و جێگای ڕاگرتنی بەلەمی ڕاوچیان لەسەر دەریاچەی دەربەندی خان و لەگەڵ دروستکردنی بەنداوێکی بچووک لەسەر ڕووباری سیروان، ئەو پرۆژە گەشتیاریان کە لە ئێستا لە بواری جێبەجێکردندایە. ئەم پرۆژانەش بەڕاستی دەتوانم بڵێن بەتەوابوونی لە ماوەی خۆیدا کلێنێکی باشی بواری گەشت و گوزاری لە دەربەندی خان پڕ ئەکاتەوە، و ئێمە بەرنامەشمان هەیە بۆ ساڵی ئایندە ببوورە ئەم ساڵ 2014 کۆمەڵێک پرۆژەی ترمان هەیە کە پرۆژەی استراتیژیش هەیە کە ئێستا کاری ئەندازە و زۆربەی کارە ئیداریەکانی تەواو بوون، و دەتوانم بڵێم بەتەوابوونی ئەم پرۆژانە دەربەنی خان بەو شارە گەشتیاری کە ناسراوە کلێنێکی باشی بواری گەشت و گوزاری پڕ بکەینەوە، بەمەش ئەتوانین بڵێم گەشتیارێکی زیاتر لە ساڵانی داهاتوودا وەربگرین ڕووبکەن ئەم ناوچانە، و خۆشحاڵین بەوەشی کە ئێستا دەربەنی خان سلێمانی دەربەنی خان گەرمیان جوزاییدی شەقامەکانیان لە کارکردنان، بەمەش ئەتوانین بڵێین گەشتیار ئەو کاتە زیاتر سەردانمان دەکەن لەبەرەوەی دەتوانن بە سەلامەتی بگەن ئەم ناوچانە ئێمە. بەپێی ئەو پرۆژانەی کە لە ئێستادا لەلایەن بەڕێوەبەرایەتی گەشت و گوزاری دەربەندی خانەوە سەرپەشتی دەکرێت، بەتەوابوونی دەربەندی خان بەرەو ناوچەیەکی گەشتیاری دەبات، گەشتیاران دەتوانن گەشتەکانیان لەم سنوورەدا بەسەر بەرن. ئەنوەر محەممەد، کەناڵی کورسات، دەربەندی خان.